لە خزمەت برایان و خوشکانمان لە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کوردستاندا کۆڕێکمان پێشکەش بە ئامادەبووان کرد. ئەوەی کە گرنگ بوو لە کۆڕەکەدا باسمان لێ کرد، تیشکمان خستە سەری ڕۆڵ و گرنگی پێگەی ژن لە خێزان و بەختەوەری خێزان و پاشان گرنگی ڕۆڵی ژن لە بەشداریکردن لە پرۆسەی سیاسی، بە تایبەت لەم هەڵبژاردنانەی کە لە پێشماندایە لە هەرێمی کوردستان، ژنان ئەتوانن ڕۆڵێکی زۆر باش و بەرجەستەیان هەبێت بەوەی کە ئەو مافەیان کە پێدراوە کە بەشداری لە دەنگداندا بکەن، ئەو مافە بە باشترین شێوە بەکار بهێنن بۆ ئەوەی بتوانن لەم قۆناغە هەستیارەدا بە نیسبەتی هەرێمی کوردستانەوە کە ئێمە لەم چەند ساڵەی دواییە دووچاری زۆر کێشە و گرفت و قەیرانی سیاسی، دارایی، ئابووری و کۆمەڵایەتی بووینەتەوە و قوربانی سەرەکیش لەم قەیرانانەدا ژنان بوون، ئافرەتان بوون. بە ناوی خودای گەورە و میهرەبان. لە درێژەی کار و چالاکیەکانمان دایمەوە ئەمڕۆ وەکو ئەنجومەنی خوشکان و برایان هەستاین بە سازدانی کۆڕێک بۆ بەڕێز مامۆستا قومریە شێخ محەممەد بەرزنجی. دیارە بەڕێزیان تیشکی خستە سەر چەند بابەتێک، لەوانە ڕۆڵی ئافرەت لە ناو خێزاندا. بە دڵنیاییەوە سوودێکی زۆرمان لێبینی لە پەند و ئامۆژگاریەکانی و هەروەها هەر ئەمڕۆ ئێمە وەکو هەردوو ئەنجومەن هەستاین بە خەڵاتکردنی زیاتر لە 160 ئافرەت.